باس باسی رۆمانە و کراوەتە پانێلێکی تایبەت. ژمارەی گڕۆمانوس و نووسەری کورد لە هەر چوار بەشەکەی کوردستان و بازاڕەوەکانی خۆیان تێڕوانینی خۆیان لەسەر ڕۆمان دەخەنە ڕوو. ڕۆمانوسێک دەڵێ پێتان سەیر نەبێ، خوێندنەوەی ڕۆمان لە نان و لە ئاویش پێویسترە. تا مناقەشە لەسەر ڕۆمان، گفتوگۆ لەسەر ڕۆمان نەبێتە مناقەشەی بینی دوو ژن لە بەردەرگا، دوو مامۆستا لە پۆلدا، دوو فەرمانبەر لە قوتابخانە لە فەرمانگەکاندا، تۆ بزانە کۆمەڵگەی کوردی لە شوێنی خۆی چەقیوە و لە چڵپاودا دەژیت. تۆ کاتێک لە ئاسێکی بەرزدای کە جیرانەکەت داوای لێ کردی لە جیاتی ئەوەی بڵێ ئەو کراسە لەکوێ کڕی، لە جیاتی بڵێ سەیارەکەتان چۆن، بڵێ چ ڕۆمانێکی تازەت خوێندەوە. گەگەیشتیتە ئەوە پێویست ناکە پرسیار لەم بکەیت، بزانە کۆمەلگا لە حاڵێکی زۆر باشدایە. چوارەمین فێستیڤاڵی ساڵانەی مەموزین ئەمجارە بۆ ڕێزگرتن لە ڕۆمانوسی کورد مەمەدۆزۆن تەرخانکرابوو. ساڵانەش خەڵات بە باشترین ئەدیب و نووسەری کورد دەدرێت. ڕۆژهەڵاتی کوردستان بووە براوەی خەڵاتەکە و محەممەد ڕەمەزانی کە بە سێ زمانی کوردی، فارسی و ئینگلیزی زیاتر لە 10 بەرهەمی هەیە خەڵاتی مەموزینی پێشکەش کرا. والله من دڵیش و چاویشم پرەمێ لە فرمێسک سەرەڕای هەرچی سوکایەتی پێکردن و بێحورمەتی پێکردن تۆ ئیمانی خۆت بە هونەر و بە ئەدەبی ڕاستەقینە و ئەسیل لەدەست نەدەی و ئیمانت بەوە بێت کە قسەی هونەر قسەی نەمربوونە، قسەی هەتاهەتاییە، قسەی سیاسەت قسەی ڕۆژە دەمرێت. لە هەر بەشێکی کوردستان قەڵەم بەدەستێک بە هەگبەیەکی تایبەت لەم فێستیڤاڵە بەشدار بوون. بیر و هزریان جیاواز، بەڵام یەک ئامانج، ئەویش خزمەت بە ئەدەبی کوردی بوو. ئەم جارشیان هەولێر میوانداری ئەدیبانی کوردستانی کرد. فێستیڤاڵی مەموزینیش بیانوویەک بوو بۆ بە یەکبەستنەوەی بیر و هزری ئەدیبانی هەر چوار پارسەی کوردستان. نووسەرانی کوردیش دەڵێن تەنها نووسین و قەڵەمەکانیانە کە دەمێنێتەوە، کەواتە با پەرەی پێ بکەین. هێرم مەولودی، کوردستان 24، هەولێر.